دەمەوێت سەرەتا بچمە لای دیدە فەریدون جەباری ناسچی ئەڵەی خەیاری کچێکی زۆر نازداری دیدە چۆنی دیدە چۆنی پرسیاری تر بکەم شکۆفە بەخێر بێیتەوە ئەحواڵت زۆر باش زۆر زۆر سپاس ماڵەوە چۆنن هەموویان باش دوێنێ هاتیەوە باشە فۆبیا و شت لە تایارە نیە نا هیچ ناترسی؟ نا نا ناترسی باشه با یکسر بیمه لای تو یعنی با هرچویه لای تازه آره والله نا گره مو بگلی نادم سر تا با پرسیاری و تان لیب کم امرود یعنی رشتان حلب جارد و ایتر زور بلاکن بو والا من توزیک نازم بود فعلیات والا نازم گوت من بابا ساده ای بروین یعنی هر بچه یعنی ساده نین بلام حولمانده من حولم راست راست ایو هر بساده ناسراون والله هر بساده وەکو دڵی تۆ سۆران دڵی من هیچ تدانێ دڵی جیفانی تۆیە جیفانم هەم نییە باشە چۆن یەکتریتان ناسی لە زۆربەی دەرکەوتنەکان لە سۆشیال میدیا لە ئەکاونتەکان ئەبینم کە زۆر لەگەڵ یەکن بەیەکەون یەکتر تاگەکەن ڕیکلام بۆ یەکەکەن خواگەی سۆرانە بێمێکە ناجاری من باڕووی پۆستی دەکەم ئیشێکی تۆ شتەکانی تۆم بە دڵە زۆر باسی مرۆڤایەتی دەکا زۆر کاری خێرخوازی دەکا کاری خێرخوازی دەکا و لە پشتی ژنە و ئەوم زۆر زۆر بەدڵ بوو و کە دیتم لە سناپ زۆر بەدڵکراوەی بەدڵفراوانی بە سادەی قسەی دەکرد کەسێک بوو کە خۆی بوو نەک لەگەڵ لەگەڵ بگشتی کە کەسێک بوو خۆی بوو یەکسەر هەزم هاوڕێیەتی بکەم زۆر زۆر بۆ قسانی یعنی خۆش دیدە خۆشە کە مەتحەد دەکەن زۆر های ڕوومەتمە بووە باشە پیاو خۆشە مەتحەد بکەیان زیاتر ئافرەت هەردوولا والا مەس پیاو کەم هەردوولا باش ستایلەکەی من چۆنە ئەرێ من دڵم تەقیب بەیانی پێت ئەو ڕیباتت بوونە درێژە نا ئەوە دوو ڕۆڵی هەیە پشدێنیشە دالی ڕوچایش کە تۆزە دزاین چاکەی لە مونتازە قسانە بەخوا 20 دۆلارم پێداوە کۆرە وەڵای برادەرێکمە بس رقم بلاي مردم لا سلام رقم انا دا باشا او دا انا شو ديني انا اوري دي تسوي تي باشا شكوفا بله 2021 بینیم یعنی اگر شمله و اگر دارم زور سردانی کردستان ده که یعنی هوکاری سردانه کاند بود چی اگر اتوا بزنسا سفرا به تاکید بزنسا هەنی سەفەر هۆجارێک کردی دووجار بەڵام ئەوەندە زۆر نایکەی لەبەر کارەکانی خۆم لێرانە ئیشی ڕیکلام و شتیوە دێمەوە سەردانی ئێرە دەکەم و ئەکتیڤتر بوویمە 2021 لە 2020 2020 زۆر مەشغوڵ بووم بە خۆم و ژیانی شەخسیم و ئێستا هەوڵی ئەوە دەدەم بۆ خۆم کارەکانیشم بەردەوام ئیشی ڕیکلامت باشە ئەوە بم بەڵێ ماشەڵا دوو گوعال خەشە کاکە و چیە کۆرە خۆم حازی لە ئیزدەردی کاکە باشە باشە هەر بەچاوتیەوە باشە باشە لە ویتی باشترە بۆ خوای دیدە گەم موضوع چاپیسی بیە ئەوانەی سۆشیاڵ میدیا هەر لەسەر ڕیکلام زیاتر دەژین ڕاستە خۆم ئاسا بزەبت بەڵام باشە